سلاوی خوای گەورەتان لێبێ بە هیوای ئەوم کە هەمومان پابەند بینمەڕێنمانەکانی وەزارەتی تەندروستی لە ماڵ بمێنینەوە بۆ سەرکەوتن بەسەر ڤایرۆسی کۆرۆنا. لەم وانەیەدا باس لە بەندی هەشتەم کەرتی سێم دەکەم کە تایبەتە بە هێزی هۆکارە ئۆکسێن و هێزی هۆکارە لێکەرەوەکان. من ناکاو جەمال، مامۆستام لە دواناوەندی سۆرانی نمونەیی تێکەڵاو، ئامادەی دوا ڕۆژی ناحوکمی لە سۆران لەگەڵ سەنتەری شیکار. هۆکاری لێکەرەوە ئەو مادەیە دەتوانێت مادەیەکی تر لێبکاتەوە، هەروەک لە ناوەکەی ڕادیارە هۆکارە بۆ لێکردنەوەی مادەیەکی تر، خودی مادە کە خۆی ئۆکسانی بەسەردادێت و ئارێزووی ونکردنی ئەلیکترۆنی هەیە. هەر مادەیەک ئۆکسان بکات ئەکید ئەلیکترۆن ون دەکات، کەواتە ئەو مادانەی کە ئۆکسانی بەسەردادێت دەبنە هۆکاری لێکەرەوە. سەبارەت بە هۆکاری ئۆکسێن، ئەو مادەی دەتوانێت مادەیەکی تر بئۆکسێنێت. بە هەمان شێوە، واتە هۆکارە بۆ ئۆکساندنی مادەیەکی تر، خودی مادەکە لێکردنەوەی بەسەردادێت، واتە ئەلیکترۆن وەردەگرێت، کەواتە هەر مادەیەک لێکردنەوەی بەسەردابێت دەبێتە هۆکاری ئۆکسێن. هەروەک لەو تێبینیە نووسیتم، هەر مادەیەک ئۆکسانی بەسەرداهاتبێت دەبێتە هۆکاری لێکەرەوە، لە بەرامبەردا هەر مادەیەک لێکردنەوەی بەسەرداهاتبێت دەبێتە هۆکاری ئۆکسێن. شێوازی پرسیار لەم کالێکەدا دیاری بکە کامیان ئۆکسانی بەسەرداهاتووە، یان پێ دەڵێ کامیان هۆکاری لێکەرەوەیە، یان شێوازێکی تری پرسیار لەم کالێکە دیاری بکە کامیان لێکردنەوەی بەسەرداهاتووە، و یاخود پێ دەڵێ هۆکاری ئۆکسێنە. نمونە ZN پلاس CuSO4 دەگۆڕێ بۆ CU پلاس ZNSO4. پێویستە ئۆکسانە ژمارەکان دیاری بکەین لەوەی بزانین کامە مادە ئۆکسانی بەسەرداهاتووە، کامە مادە لێکردنەوەی بەسەرداهاتووە. ئەگەر تەماشی بکەین لێرانە، ZN لەبەرەوەی تخمی سەربەستە ئۆکسانە ژمارەکەی سفرە، CU بە هەمان شێوە تخمی سەربەستە ئۆکسانە ژمارەکەی سفرە، SO4 ئەگەر وەکو ئایانی فرەگەردی لە ڕەفتار لەگەڵ بکەین لەبەرەوەی لەکارکردوو هەیە لەبەرم هاتش وەکو خۆیەتی، SO4 سالب 2. بۆ ئەوەی کۆی ئۆکسانە ژمارەکان هی تخمەکان بکاتە سفر، پێویستە CU مونجەودوو بێت. بە هەمان شێوە لەبەرهەم SO4 سالب 2 ئایۆنی فرەگەردی لێیە گۆگردات، ZN-ەکە پێویستە مونجەودوو بێت. ئەگەر سەرنج بدەین ZN-ەکە ئۆکسانە ژمارەکەی لەکارکردوو سفرە لەبەرهەم هاتوو بوویتە مونجەودوو، کەواتە زیادی کردیە، لەبەر ئەوە دەتوانین بڵێین ZN ئۆکسانی بەسەرداهاتووە دەشبێتە هۆکاری لێکەرەوە. بە هەمان شێوە سەرنجی CU بدا، CU مونجەودووە لە کارکردوو لەبەرهەم بوویتە CU ئۆکسانە ژماری سفر، کەواتە کەمی کردووە، لەبەرەوە ئەڵێین لێکردنەوەی بەسەرداهاتووە هۆکاری ئۆکسێنە، کەواتە بۆ ئەم کارلێکە دەڵێین زینك ZN ئۆکسا و هۆکاری لێکەرەوەشە. مس CU مونجەودوو، واتە ئایۆنەکەی لێکراوەتەوە و هۆکاری ئۆکسێنە. نمونەیەکی تری وزاریە ئەویان، 2KNO3 دەگۆڕێت بۆ 2KNO2 پلەس O2. بە هەمان شێوە ئۆکسانە ژمارەی تخمەکان پێویستە دیاری بکەین. K پۆتاسیۆم ئۆکسانە ژمارەکەی لە ئاوێتەکاندا مونجەب یەکە لەبەرەوەی کۆمەڵەی یەکەمە، یەک تخمی پۆتاسیۆمان هەیە دەکاتە مونجەب یەک. هیچ پێویست بە هەژمارکردنی هاوکۆلکە ناکات، قوتابیان ئاگادار بە لەم شێوازە پرسیارانە، واتە هاوکۆلکە ئیهمال بکە. ئۆکسجین لە زوبەی بارەکان ئۆکسانە ژمارەکەی سالب 2، 3 ئۆکسجینمان هەیە کەواتە دەکاتە سالب 6، سالب 6 لەگەڵ مونجەب یەک دەکاتە سالب 5، کەواتە نایترۆجین پێویستە مونجەب 5 بێ بۆی کۆی ئۆکسانە ژمارەکان بکاتە سفر. بە هەمان شێواز کە لە کەرت یەکەم زۆر دەرباسی ئەومان کردووە، پۆتاسیۆم مونجەب یەکە، یەک پۆتاسیۆم هە دەکاتە یەک، ئۆکسجین سالب 2، 2 ئۆکسجین دەکاتە سالب 4، مونجەب یەک لەگەڵ سالب 4 دەکاتە سالب 3، کەواتە نایترۆجین مونجەب 3. ئۆکسجین بە توخم هەژمارەکەین بە شێوەی گەردی دوو گەردی لێیە، ئۆکسانە ژمارەکە لێرەدا سفرە. سەرنجی ئۆکسجین دەکا لە کارکردوو ئۆکسانە ژمارەکەی سالب 2 لەبەرم هاتوو بوویتە سفر، کەواتە زیادی کردیە سالب بۆ سفر زیاد دەکا، لەبەرەوە پێی دەڵێن ئۆکسانی بەسەرداهاتووە دەبێتە هۆکاری لێکەرەوە. نایترۆجین لە کارکردوو ئۆکسانە ژمارەکەی 5 لەبەرم هاتوو بوویتە 3، کەواتە کەمی کردیە، لەبەرەوە پێی دەڵێن لێکراوەتەوە هۆکاری ئۆکسێنە، کەواتە دەتوانین بڵێین بۆ ئەم کالێکە ئۆکسجین ئۆکسا و هۆکاری لێکەرەوەیە، نایترۆجین لێکراوەتەوە هۆکاری ئۆکسێنە.
ساڵی وزاری ئەو پرسیار دیارە هاتی تەوە دەڵێت هۆکاری ئۆکسن لەم کارلێکەدا ئەمەیە واتە کام لەم مادانە هۆکاری ئۆکسێنە ئەوەی هاوکێشەکەیە کە لە پرسیارەکە دراوە ئۆکسانە ژماری توخمەکان ئەگەر دیاری بکەین زیو کۆمەڵەییەکە ئای جی موجەبیەکە کانزایە ئۆکسجین سالب دو دو ئۆکسجین سالب چار کەواتە لێرە دە نایترۆجین موجەب سێیە کلۆر بە شێوەی توخمە سفرا پۆتاسیۆم کۆمەڵەییەکە موجەبیەکە هایدرۆجینیش بە هەمان شێوە موجەبیەکە لە زۆری بارەکان ئۆکسجین سالب دووە کۆی ئۆکسان ژمارەکان دەکاتە سفر هیچ پێویست بەوە ناکات کە هاوکۆلکە هەژمار بکەیت زیو موجەبیەکە ئۆکسجین سالب دووە سێ ئۆکسجین سالب شەش سالب شەش لەگەڵ موجەب یەک سالب پێنج کەواتە نایترۆجین موجەب پێنج پۆتاسیۆم کۆمەڵە یەکەم موجەب یەکە کلۆر ئۆتۆماتیکیان دەکاتە سالب یەک لە ئاودا هایدرۆجین موجەب یەکە ئۆکسجین سالب دووە پرسیارەکە دەڵێ هۆکاری ئۆکسێن هۆکاری ئۆکسێن واتە لێکردنەوە هۆکاری ئۆکسێن واتە ئەو مادەیە کە لێکراوەتەوە لە لێکردنەوەش ئۆکسانە ژمارە پێویستە کەم بکە ئەگەر تەماشا بکەین لێرانە کلۆر لە سفرەوە بوویتە سالب یەک کەواتە ئۆکسانە ژمارەکەی کەمی کردیە کەواتە لێرەدا ئەڵێین کلۆرەکە هۆکاری ئۆکسێنە و لێکراوەتەوە ئەوە دەبێتە وەڵامە کەواتە سی ئێڵ تو ئەگەر گوتبای هۆکاری لێککەرەوە لەم کارلێکە کامەیە ئەو کاتە نایترۆجینەکەمان هەڵەبژار لێرانە کە بوویتە لە سێوە بوویتە پێنج کەواتە ئەی جی ئێن ئۆ تووەکە ئەو کاتە هەڵمان دەبژار ئەگەر لە پرسیار گوتبای هۆکاری لێککەرەوە نمونەیەکی تر وزاری کالێکی هۆکاری ئۆکسن وا دەبێت هەموو هۆکارە ئۆکسنەک لێکردنەوەیە نمونەیەکی تر لە کالێکی ئۆکسن لێکردنەوە هۆکاری لێککەرەوە ئەوانن کە دە ئۆکسێن ئەوانن کە لە پێناسەکان ڕوونکراوەتەوە نمونەیەکی کە وزاری سی ئێڵ تو شوێنی ئایانەکانی بی ئاری سالب لە جیراوە کەی بی ئار دەگرێتەوە چووکە سی ئێڵ تو بۆ ئەوی بەباشی لەو پرسیارە تێبگەین باشتر هاوکێشە دروستکەین کەواتە سی ئێڵ تو شوێنی بی ئاری سالب دەگرێتەوە لە کەی بی ئار کەی بی ئار کاتێک سی ئێڵ تو لەگەڵی کالێک دەکات سی ئێڵ تۆکە شوێنی بی ئارەکە دەگرێتەوە دەبێتە کەی سی ئێڵ بی ئارەکەش دەبێتە سەربەستەمێنتەوە بی ئار تو لێرەدا ئەگەر سەرنجی کلۆر بدەیت کلۆر لە کارکردو ئۆکسان ژمارەکەی سفر لەبەرەوەی وەکو توخمی سەربەست وایە بە شێوەی گەردی دوو گەردی لە یە لەبەرهەم پۆتاسیۆم کە موجەب یەکە کلۆر سالب یەکە کەواتە سی ئێڵ تو لێرەگە سەرنجی بدەیت لە سفرەوە گۆڕایە لۆ سالب یەک کەمی کردیە مادام کەمی کردیە لێکراوەتەوە دەبێتە هۆکاری ئۆکسێن کامە لە وەڵامانە هەبوو ڕاستە ئۆکسان دەکات نەخێر لێکراوەتەوە هۆکاری لێککەرەوێ نەخێر هۆکاری ئۆکسێنە هۆکاری ئۆکسێنە بەڵێ هۆکاری ئۆکسێنە کەواتە ئەوە دەبێت وەڵامە ڕاستەکە چونکە دەڵێ سی ئێڵ تو چی بەسەر داهاتووە سپیکەرەوە ئێن ئەی سی ئێڵ ئۆ سەتا پێنج پۆینت بیست و پێنج بە هۆکارێکی ئۆکسێن دادەنرێتەوە چونکە باری ئۆکسانی سی ئێڵ لە سی ئێڵ ئۆ سالب یەک لە موجەب یەکەوە دەگۆڕێت بۆ لەبەر ئەوەی باسی هۆکاری ئۆکسێنی کردیە کەواتە بەو مانایە دێت واتە پێویستە لێکرابێتەوە واتە ئۆکسانە ژمارەی کەمی کردبێت ئەگەر سەرنجی ئێن ئەی سی ئێڵ ئۆ بدەین ئەو مادەیەکە لە پرسیار دراوە ئۆکسانە ژماری سۆدیۆم موجەب یەکە ئۆکسجین سالب دووە کەواتە بۆ ئەوی بکاتە سفر کلۆر دەبیا موجەب یەک بی پرسیارەکە خۆی دەڵێ هۆکاری ئۆکسن واتە لێکراوەتەوە مادام باسی لێکردنەوەیە کەواتە پێویستە کلۆر ئۆکسانە ژمارەکەی کەمی کردبێت چونکە لە پرسیار دەڵێ هۆکارێکی ئۆکسێن هۆکاری ئۆکسێن واتە لێکردنەوە لێکردنەوە واتە ئۆکسانە ژمارەی کلۆر چونکە باسی کلۆر دەکات پێویستە کەمی کردبێت موجەب سێ نەخێر زیادی کردیە موجەب یەک نەگۆڕایە موجەب دوو بە هەمان شێوە زیادی کردیە کەواتە وەڵامە ڕاستەکە دەبێتە سالب یەک تێبینی هەرچەندە توخم چالاکتر بێت ئەوە ئارەزوی ونکردنی ئەلیکترۆنی زیاتر دەبێت لەبەرەوەی ئەلیکترۆنەکە ونکات واتە ئۆکسانی زیاتر بەسەدا دێت دەشبێتە هۆکارێکی لێککەرەوەی بەهێز کانزا یاخود بڵێن توخمی لیثیۆم ئاگەدارە بە شێوەی توخم چالاکترین توخمە لە خشتەی خولیدا بە بەرزترین هۆکاری لێککەرەوەشە لەبەرەوەی چالاکترین توخمە لە هەموو توخمێکی تر زیاتر ئارەزوی ونکردنی ئەلیکترۆنی هەیە بۆیە بەرزترین هۆکاری لێککەرەوەی دەبێت
تخمەکانی کانزایەکانی کۆمەڵەی یەکەم و دووەم بەگشتی چالاکن بۆیە هۆکاری لێکەرەوەی بەهێزن. یەک دوو جار پرسیارە هاتیتەوە لە وزاری کام لەم تخمانە بە هۆکاری لێکەرەوەی زۆر چالاک دادەندرێ؟ ئەوەی کە لە هەموان چالاکترە بریتێت لە لیسیۆ. تێبینی بەگشتی کانزایەکان کۆمەڵە یەکەم یان کۆمەڵە دووەم یان خشتۆکی دی هەر کانزایەك بێت، سۆدیۆم، مەگنیسیۆم، زینک، پۆتاسیۆم، ئاسن، هەر کانزایەکی تر هەتا دەگاتە کۆتایی، ئەگەر لەباری توخمیدا بوو، واتە بە شێوەی کانزا بوو نەک ئایۆن، ئەوانە هەمیشە دەئۆکسێن، چونکە کانزایەکان ئۆکسانە ژمارەیان کە بە خاوێنی سفرە دواتر کە دەگۆڕێت حتما زیادەکە، کانزامان نیە بە سالب، ئەوە دەژبنە هۆکاری لێکەرەوەی. یعنی هەموو کانزایەك بە خاوێنی بە شێوەی توخۆم دەئۆکسێت و دەبێتە هۆکاری لێکەرەوە. هەر جش نابن هۆکاری ئۆکسێن، بەڵام ئایۆنەکانیان پێچەوانەیە. هەر کانزایەك ئایۆنەکەی کە دەگۆڕێت بۆ خودی کانزایەکە دەبێتە هۆکاری ئۆکسێن. کام لەمانە هۆکاری ئۆکسێن نییە؟ وتمان کانزایەکان هەمیشە دەبنە هۆکاری لێکەرەوە، کەواتە زێت ئێنەکە هەڵدەبژێری. کانزا خاوێنەکەمە هەم پرسیاری وزاری هەم پرسیاری ڕێبەریشە. بە کانزایەك لە کانزایەکی تر چالاکتر بێت کام لەمانەیە بۆ ڕاستە؟ هۆکارێکی لێکەرەوەی پەسەندترە، چونکە مادام لەبەرەوەی باسی کانزایەکان دەکەوت و لەو تێبینیە باسمان کرد، کانزایەکان هۆکاری لێکەرەوەن، بەڵام هۆکارێکی لێکەرەوەی چۆن؟ پەسەندتر، واتە باشتر، واتە بەهێزتر، چونکە چالاکتر دەڵێت. کام لەمانە بەهۆی لیسیۆم لێدەکرێتەوە؟ کەواتە دەبیە خودی مادەکە لێکردنەوەی بەسەدا هەبێت. لێکردنەوە بەو مانایە دێت پێویستە ئۆکسانە ژمارەکەی کەم بکات. سی یو ئەگەر بگۆڕێ دەگۆڕێ بۆ سی یو مووزەب دوو، کەواتە سی یو ڕاست نیە لەبەرەوەی کانزایە قەت کانزایەکان لێناکرێنەوە. ئێن ئی بە هەمانشەوە کانزایە لێناکرێتەوە. سی ئێڵی سالب ئەگەر بگۆڕێ بۆ باری توخمەکەی کە دەگۆڕێ بۆ سی ئێڵ تو، بە هەمان شێوە لە سفرەوە دەگۆڕێ بۆ سفر، لە سالبەوە دەگۆڕێ بۆ سفر، زیادی کردیە لیسە ئۆکسان بەسەدا دێت، کەواتە وڵامە ڕاستەکە دەبێتە سی ئێڵ تو، چونکە سی ئێڵ تو کاتێک لەگەڵ لیسیۆم لێدەکرێتەوە دەتوانێت بگۆڕێت بۆ سی ئێڵی سالم. تێبینی هەرچەندە توخم چالاکتر بێت، ئەوە ئارەزووی ونکردنی ئەلیکترۆنی زیاتر دەبێت. پێش ئێستاش باسمان کرد، واتە ئۆکسانی زیاتر بەسەدا دێت، دەژبێتە هۆکارێکی لێکەرەوەی بەهێز بە نمونە وەرمانگرت لیسیۆم. لەبەرامبەردا هەرچەندە توخم توانای وەرگرتنی ئەلیکترۆنی زۆرتر بێت، پێچەوانەی ونکردنە، ئەو کاتە دەبێتە هۆکارێکی ئۆکسێنی بەهێز. خۆشی لێکردنەوەی بەسەدا دێت. بۆ نمونە فلۆر بەهێزترین هۆکاری ئۆکسێنە کە بەش کە دواتر باسی لێوە دەکەین. تێبینی چی تر؟ هەرچەندە توخم چالاکتر بێت دەبێتە هۆکاری لێکەرەوەی بەهێز. ئایۆنەکەی توخمە چالاکەکە دەبێتە هۆکارێکی ئۆکسێنی لاوازتر. پاشکەمێکی تر لەسەر خشتە بە درێژی ئەو تێبینانە باسەکەمەوە. توخم ئەگەر چالاکتر بوو هۆکاری لێکەرەوەی بەهێزە، ئایۆنی توخمە چالاکەکە دەبێتە هۆکارێکی ئۆکسێنی لاواز. لەبەرامبەر هەر کانزایەك کە بێتە هۆکارێکی لێکەرەوە، ئایۆنی کانزایەکە دەبێتە بەرامبەری هۆکارێکی ئۆکسێن دەکات. هۆکارە ئۆکسێن لێکەرەوەکان لەم خشتەیەدا ڕیزکراون کە لە کتێبی قوتابی هەیە، دوای دوو سێ دەقەی تر باسەکەم. تاوکو ماوەی نێوان دوو توخم زۆرتر بێت، ئەوە شانی ڕوودانی کارێک زۆرترە. واتە چ کاتێک توخمەکان زیاتر لێگەڵ یەکتری کارێک دەکەن، هەرچەندە زۆرترین هۆکاری لێکەرەوە بێت و زۆرترین هۆکاری ئۆکسێن. فلۆر ئێف تو هۆکارێکی ئۆکسێن و لیسیۆم هۆکارێکی لێکەرەوەن، دەتوان کارێک لەگەڵ هەموو مادەیەکی ناو خشتە بکەن، چونکە فلۆر بەهێزترین هۆکاری ئۆکسێنە، لیسیۆم بەهێزترین هۆکاری لێکەرەوەیە. خشتەیەکمان هەیە لە کتێبی قوتابی بەو شێوازەیە. لایەکیان هۆکاری لێکەرەوەیە، سەهەمەکە بەو شێوە کرای تاوکو بەرەوسەرەوە بڕۆین. ئەو کاتە تاوکو بەو شێوە بەرەوسەرەوە بڕۆین، هۆکاری لێکەرەوەی بەهێزتر دەبێت، هێز زیاد دەکات. لەبەرامبەر هۆکاری لێکەرەوە هۆکاری ئۆکسێنە، هەتاوکو بەرەو خوارەوە بڕۆین، هۆکارە ئۆکسێنەکە هێزەکەی زیاد دەکات. لیسیۆم بەهێزترین هۆکاری لێکەرەوەیە و هۆکارە ئۆکسێنەکانیش فلۆرمان هەیە بەهێزترین هۆکاری ئۆکسێنە. ئەگە دەربە لێرە ئەوە لەسەری سەرەوەیە بەهێزترین هۆکاری لێکەرەوەیە، چونکە بەرەو سەرەوە هێز زیادەکە. لەولایە ئەوە لە خواری خوارەوەیە بەهێزترین هۆکاری ئۆکسێنە، چونکە بەرەو خوارەوە هێز زیادەکە.
بەرامبەریان ئاینەکانی هێواتە بەرامبەر لیسیۆم ئاینی لیسیۆمی مزەبیەک هەیە. لیسیۆم کە بەهێزترین هۆکاری لەکەرەوەیە، ئاینەکەی دەبێتە نزمترین هۆکاری ئۆکسن چکە لە سەری سەرەوەیە لێرە. بەرامبەر F2 ئاینی فلۆری سالبمان هەیە. F2 کە بەهێزترین هۆکاری ئۆکسنەکەیە، بەرامبەرەکەی ئاینی فلۆرەکە دەکات نزمترین هۆکاری لێکەرەوە. قوتابی بەڕێز پێویستە ئەو چوارە بەباشی بزانی: بەهێزترین هۆکاری ئۆکسن و بەهێزترین هۆکاری لێکەرەوە، لاوازترین هۆکاری ئۆکسن و لاوازترین هۆکاری لێکەرەوە پێویستە بزانی. گوتمان هەرچەندە زۆرترین هۆکاری لێکەرەوە بێت و زۆرترین هۆکاری ئۆکسن بێت، ئەوە شانی ڕوودانی کالێک زیاترە، کەواتە هۆکارێکی لێکەرەوەی بەرز ئەگەر هاتوو کالێکی کرد لەگەڵ هۆکارێکی ئۆکسینی بەرز، ئەو کات ئەڵێن کالێک ڕوودەدات. پێچەوانەکەی واتە لە هۆکاری لێکەرەوە بەرز بۆ هۆکارێکی ئۆکسین کالێک ڕوودەدات. بەڵام پێچەوانەکەی ئەگەر هۆکارێکی لێکەرەوەی نزم بوو، کالێکی کرد لەگەڵ هۆکارێکی ئۆکسینی نزم، ئەو کات ئەڵێن کالێک ڕوونادات. واتە توخمێک هۆکارێکی ئۆکسینی نزم لەگەڵ یەکێکی تر هۆکاری لێکەرەوەی نزم بوو، ئاراستە بەو شێوازە بوو، کالێک ڕوونادات. چونکە ئەگەر ئاراستە بەو شێوە بێت، کەواتە هۆکارێکی ئۆکسینی نزمە هۆکارێکی لێکەرەوەی نزم. بەڵام ئەگەر ئاراستەی کالێک بەو شێوە بوو، ئەوە واتە هۆکارێکی لێکەرەوەی بەرز هۆکارێکی ئۆکسینی بەرز، شانی ڕوودانی کالێکە زۆر. واتە لێرە ئەو ئاراستە زەردە کالێک ڕوونادات، ئاراستە سەوزەکە کالێک ڕوودەدات. لیسیۆم بەهێزترین هۆکاری لێکەرەوەیە لەگەڵ هەر توخمێشکە یاخود ئاینێش کە لە هاوکێشەیەکدا لە هاوکێشەکان نووسرا بوو، دەبەرێت بەهێزترین هۆکاری لێکەرەوە لەگەڵ هەموویان کالێک دەکات. و هەروەها فلۆر F2 بەهێزترین هۆکاری ئۆکسینە لەگەڵ هەر توخمێک یان ئاینێک نووسرا بوو، ئەوە لەڵێ کالێک ڕوودەدات. لە بەرامبەردا LI مزەبیەک نزمترین هۆکاری ئۆکسێنە لەگەڵ هەر توخمێک یاخود ئاینێکی تر نووسرا بوو، بڵێ کالێک ڕوونادات. و هەروەها F-ی سالب لەبەرەوەی نزمترین هۆکاری لێکەرەوەیە لەگەڵ هەر ئایۆنێک یان توخمێکی تر هاتبوو، ئەو ئەم کالێکە ڕوونادات. ئەمە خشتەی هۆکار ئۆکسین و هۆکار لێکەرەوەکانە کە لە کتێبی قوتابی هەیە، دەکەوێتە بەندی هەشتەم کەتی سێم خشتەی سەی هەشت. لەلای دەسەچەپ هۆکار لێکەرەوەکان تاکو بەرەوسەرەوە بڕۆین هێز زیاد دەکات. لیسیۆم بە شێوەی توخم بەهێزترین هۆکاری لێکەرەوەیە، لە بەرامبەریدا هۆکارە ئۆکسینەکاندا هەیە تاکو بەرەو خوارەوە بێن هێز زیاد دەکات. فلۆر بەهێزترین هۆکاری ئۆکسینە. هەوکو باسمان کرد ئەگەر هۆکارێکی لێکەرەوەی بەرز لەگەڵ هۆکارێکی ئۆکسینی بەرز بێکەوە بوون، کالێک لەگەڵ یەکتری ڕوودەدات، لە بەرامبەردا هۆکارێکی ئۆکسینی نزم و هۆکارێکی لێکەرەوەی نزم کالێک لە نێوانیاندا ڕوونادات. پرسیاری حەڤدەم لە پێداچوونەوەی بەند پێدەڵێ خشتەی سێی هەشت بەکار بهێنە. ئەوە بەو مانایە دێت ئەم خشتەیە ڕاویانی خۆشەویست، ئەم خشتەیە بۆ لەبەرکردن نییە، بەڵام پێویستە بەهێزترین هۆکاری ئۆکسین و بەهێزترین هۆکاری لێکەرەوە و بەهێزترین ببورن لاوازترین هۆکاری ئۆکسین و لاوازترین هۆکاری لێکەرەوە بزانی. پێش ئێستا کە باسمان کرد بەهێزترین هۆکاری لێکەرەوە لیسیۆمە، بەهێزترین هۆکاری ئۆکسین فلۆرە، لاوازترین هۆکاری ئۆکسین ئاینی لیسیۆمی مزەبیەکە، لاوازترین هۆکاری لێکەرەوە ئاینی فلۆر سالبیەک. ئەم پرسیار دەڵێ خشتەی سێی هەشت بەکار بهێنە بۆ وەڵامدانەوەی ئەم پرسانەی خوارەوە: ئایا ئەلمنیۆم بە Ni مزە دوو دە ئۆکسێت، واتە ئایا کارێکی لەگەڵ دەکات یان نا؟ ئەلمنیۆم لەم خشتەیە ئەرەو شوێنەکەتی، نیکل مزە دوو ئەو شوێنەکەتی، بۆ ئەوەی بڕێک ڕوونتر بێت ئەم خشتەیە بڕێک گەورە دەکەم. دەڵێت AL بە شێوەی کانزە، ئەوەیان AL-ە هۆکارە لێکەرەوەکانە، نیکلی مزەب دوو بە شێوەی ئایۆن، ئەمە شوێنی نیکلی مزەب دووە. ئەگە سەرنج بدەین هێڵەکە لە هۆکارێکی لێکەرەوەی بەرز بۆ هۆکارێکی ئۆکسینی بەرز هاتیە، لەبەرەوەی بەو شێوازەیە کەواتە دەڵێن ئەم کالێکە ڕوودەدات.
بڵێ دە ئۆکسێت واتە ئەلمنیۆم ئۆکسانی بەسەردادێت بەهۆی نیکلەوە، واتە ئەم کارلێکە ڕوودەدات. لقی بە ISCU بە IG دە ئۆکسێت بە هەمان شێوە پێویستە لە خشتەکەدا CU IG موزەب یەک بدۆزینەوە وێنەکە گەورە ئەکەین. CU ئەوە دەکاتە شوێنی CU، IG موزەب یەک لەم خشتەیە ئەوە شوێنی IG موزەب یەک، بە هەمان شێوە لە هۆکارێکی لێکەرەوەی بەرزە بۆ هۆکارێکی ئۆکسێنی بەرز، واتە وێنەکە بەم شێوازەیە هێڵەکەت، بۆیە دەڵێن بەڵێ دە ئۆکسێت واتە ڕوودەدات. لقی جیم ئایا PB بە NA موزەب دە ئۆکسێت؟ PB لە خشتەکە، ئەو شوێنی PB-یە. NA موزەب یەک لە خشتەکە، ئەمە دەکاتە شوێنەکەی. ئەگەر سەرنجکەی هێڵەکەت بەم شێوەیە، واتە هۆکارێکی لێکەرەوە نزم بۆ هۆکارێکی ئۆکسێنی نزمە، کەواتە ئەم کارلێکە نەخێرنە ئۆکسێت، واتە کارلێک ڕوونادات. لقی دال IF2 بە CL سالب دەکرێتەوە. پێش ئێستا شتێبنیەکمان باس کرد، دواتر شتێبنیشکەمان هەیە کە باسەکەین F2 لەبەرەوەی بەهێزترین هۆکاری ئۆکسینە لەگەڵ هەر هەموویان کارلێک دەکات، واتە بەڵێ دەتوانرێت لێ بکرێتەوە بە CL سالب، بەڵام با لەسەر خشتەکە زیاتر ڕوونی کەینەوە. F2 ئەو شوێنەکەیتی، CL سالب ئەو CL سالب بە هەمان شێوە بەو شێوەی هێڵەکەت، کەواتە بەڵێ لێ دەکرێتە واتە کارلێک ڕوودەدات. IBR2 بە CL سالب دەکرێتەوە بە هەمان شێوە پێویستە لە خشتەکەدا. BR2 شوێنەکەی لە خشتەکەدا ئەوەیە، CL سالب لە خشتەکەدا شوێنەکەی هەیە، ڕاستە هێڵەکەت بەو شێوە دەبێت، کەواتە مادام بەو شێوەیەک ئەو هێڵە زەردەوەیە دەڵێن کارلێکەکەت ڕوونادات، واتە نەخێر لێ ناکرێتەوە. پرسیاری 29 هەمان شێوە لە پێداچوونی بەند دەڵێ سولەم خشتەیە وەرگرە ئەم پرسانە وەڵام بدەوە، کام لەم کارلێکانە ڕوودەدات؟ ئەوە هۆکاری لێکەرەوەن، ئەوانە هۆکاری ئۆکسێنن. گریمانە یە ئەو هێمای کیمیا هیستۆخمەکمان نیە بەو شێوە، وەڵام گریمانەین ئەو هێمانە. ئێل ئەو ئێڵەکەی هۆکارێکی لێکەرەوەی بەرزترینە، ئێمی موزەب شوێنەکەی لێرەیە، ئەمە لقی ئەلف وەڵام بدەمەوە. لەبەرەوەی هێڵەکەت بەو شێوەیە کەواتە دەڵێ بەڵێ ئەم کارلێکە ڕوودەدات. پی لێوێنەکە ئێرەیە، ئێمی موزەب ئەو شوێنەکەیتی، پی لۆ ئێم ڕاستە هێڵەکەت بەو شێوەیە ئەڵێنە ڕوونادات. پی بە هەمان شێوە ئەوە پیەکەیە، تی موزەب ئایانەکە ئێرەیە، بەو شێوازەیە هەڵەکەت کەواتە ئەم کارلێکە ڕوودەدات بە هەمان شێوە. ئەوە پرسیارێکی کتێبی ڕاهێنانە، بەجێ دێڵم بۆ ئەوەی خۆشەویست تەنها ئەیخوێنمەوە هەر یەکە لەمانی خوارەوە بەهێزترین هۆکاری ئۆکسێن و بەهێزترین هۆکاری لێکەرەوە دیاری بکە، بەخۆ پێت دەڵێ خشتەی 83 بەکاربێنە، یاخود بڵێن سی 8 بەکاربێنە، کە لە کاتە لاپەڕا 235 کتێبی قوتابی لە نێوان کالیسیۆم و CU کامیان هۆکارێکی لێکەرەوە بەهێزترن ئەگەر لە خشتەکە سەرنجدەی CA پێویست ناکە لەبەرکەی لە خشتە بەکاردێنی IG موزەب یان NA موزەب کە هۆکاری ئۆکسێنی بەهێزترە دیارە IG لە خشتەکە هەیە، FE موزەب سێ یان FE موزەب دوو دیارە FE موزەب سێ هۆکارێکی ئۆکسێنی بەهێزترە. بامان شێوە ئەم کارلێکانە ڕوادەن یان نا خشتە بەکاردێنی هەر وەکو چەند نمونەیەک پێش ئێستانەکە خشتەی CA 8 لە کتێبی قوتابی. تێبینیەکمان هەیە پێشترش باسمان کرد لێرە جێبەجێیەکەن لەسەر نمونەکان، لەبەرامبەر هەر کانزایەک لە لای هۆکاری لێکەرەوە، واتە لەو لایەکە هۆکاری لێکەرەوەن، لەبەرامبەر هەر کانزایەک ئایۆنەکەی هەیە، واتە ئایۆنە بارگە موزەبەکەی دەکاتە کەتەیۆن لەبەرامبەر خۆی کە دەبێتە هۆکارێکی ئۆکسێن. بۆ نمونە لیسیۆم بەرامبەرەکەی ئێڵ ئای موزەب یەکمان هەیە، سۆدیۆم بەرامبەرەکەی ئێن ئای موزەب یەکە، ئەلمنیۆم بەرامبەرەکەی ئێڵ ئای موزەب سێیە، لە هۆکاری لێکەرەوەی نیکل بەرامبەرەکەی نیکل موزەب دووە، IG بەرامبەرەکەی IG موزەب یەکە، واتە بەرامبەر هەر کانزایەکی هۆکاری لێکەرەوە ئایۆنەکەی هەیە لە لای هۆکاری ئۆکسێن. کانزایەکە هەرچەندە چالاکتر بێت و هۆکارێکی لێکەرەوەی بەهێزتر بێت، ئایۆنەکەی دەبێتە هۆکارێکی ئۆکسێنی لاوازتر.
ئایجی کە ناچالاکتر بە بەراو لەگەڵ لیسیۆم هۆکارێکی لێککەرەوەی نزمترە، بەڵام ئاینەکەی دەبێتە هۆکارێکی ئۆکسیێنی بەرزتر. بەهەمان شێوە ئەگەر ئاراستە بەو شێوە بوو ڕوودەدات، بەڵام بەو شێوە بوو دەڵێن ڕوونادات. پرسیارێکی وزاری هۆکاری لێکردنەوە ئێنئی کەمترە لە ئێڵئای، زیاتر لە زێدئێن. کام لەم کارلێکانی خوارەوە دەگونجێت ڕووبدا؟ ئەگەر سەرنجی ئەو پرسیارە بدەیت، خشتە نەدراوە، بەڵام زانیاری دەربارەی خشتە دراوە. پێویستە ئەتوو خشتەکە بە پێی ئەم زانیاریە دروستی بکەیت. باسمان کرد خشتەکە پێک هاتووە لە هۆکارە لێکەرەوەکان و هۆکارە ئۆکسیێنەکان. پێت دەڵێ سۆدیۆم هۆکارێکی لێککەرەوەی کەمتر لە لیسیۆم، واتە دەکەوێتە ئەم لایە، کەواتە ئەگەر سۆدیۆم لێدەبی کەمتر لە لیسیۆم دەکەوێتە خوار لیسیۆم. حتما وایە لیسیۆم لە هەموویان زیاترە، کەواتە هۆکاری لێککەرەوەی سۆدیۆم کەمتر لە لیسیۆم. بەڵام بە هەمان شێوە باسی کردی دەڵێت و زیاتر لە زێدئێن، واتە سۆدیۆمەکە زیاتر لە زێدئێن، کەواتە زێدئێن دەکەوێتە خوارەوەی سۆدیۆم. هۆکاری لێککەرەوەی سۆدیۆم لە لیسیۆم کەمترە لە زێدئێن زیاترە. نووسینێکی دراوە پێویستە بم شێوازە ڕێکی بخەیت. پێش ئێستا باسمان کرد بەرامبەر هەر کانزایەک لە هۆکاری لێککەرەوە ئاینەکە هەیە لە هۆکاری ئۆکسێن، کەواتە بەرامبەر ئێڵئای موجەبیەکمان هەیە، بەرامبەر ئێنئی موجەبیەکمان هەیە، بەرامبەر زێدئێن موجەب دوومان هەیە. پرسیار دەڵێ کام لەم کارلێکانی خوارەوە دەگونجێ ڕووبدات؟ ئێنئی لە خشتەکە دروستمان کرد، ئەوە شوێنی ئێنئیەکەیە. لیسیۆمی موجەبیەک ئەو لیسیۆم موجەبیەک لەبەرەوە هێڵەکەت بەو شێوەیە کەواتە کارلێک ڕوونادات. ب زێدئێن ئەوەیان زێدئێن، ئێنئی موجەبیەک ئەوە دەکاتە ئێنئی موجەبیەک، لەبەرەوە وێنەکەت بەو شێوەیە ڕوونادات. ئێڵئای ئەوە دەبێتە ئێڵئای، زێدئێن موجەب دوو ئەوە زێدئێن موجەب دوو. لە هۆکارێکی لێککەرەوەی بەرز بە هۆکارێکی ئۆکسیدی بەرز هاتیە، کەواتە ئەم کارلێکە ڕوودەدات. بۆی ئەڵێن ئەمە وڵەتە وەڵامە ڕاستەکەی، یان بە هەمان شێوە لەبەرەوەی لیسیۆم وتمان بەهێزترین هۆکاری لێککەرەوەیە لە خشتەکەدا، کەواتە لەگەڵ هەر توخمێک هاتبوو وەڵامەکە دەبێتە ڕاست. بەڵام مەرز نییە هەموو پرسیارێک لیسیۆمی تێدا هەبێت. بۆ نمونە ئەگەر بێت و ئەو پرسیارە تەماشە بکەین، ئەو پرسیارە بەجێ دێڵم لۆ خۆدان، هۆکاری لێککردنەوەی ئەلمینیۆم کەمتە لە سۆدیۆم زیاتر لە نیکەڵ، کام لەم کارلێکانی خوارەوە دەگونجێ ڕووبدات؟ هیوادارم بخۆت وەڵامەکەی لێ بگەڕی بە هەمان تێبینیەکانی پرسیارەکەی پێش ئێستا کە لە وزاری هاتبووە. تێبینیەکمان هەیە سەبارەت بە هالۆجینەکان. بۆ هالۆجینەکان ئاگادار بە پێویست ئەو تێبینیە بزانی خشتە ئەگەر نەدرابێت، بە هەمان شێوە پێویست هەر دەبیا بزانی ئەو تێبینی کە ئێستا باسی دەکەین. هالۆجینەکان کاروسالبی بەرزیان هەیە وەک ئاشکرایە. کاروسالبی بەرزەکە دەتوان شوێنی کاروسالبی نزمتر لە خۆی بگرێتەوە. ئەولای هۆکارە لێککەرەوەکان، ئەولای هۆکار ئۆکسینەکان. پێش ئێستا باسمان کرد بە تەسەلسل فلۆر لە هەموویان هۆکارێکی ئۆکسینی بەهێسترە. اینجا بە ڕیزبەندی ئەگەر بڕۆینە دوو پاش فلۆری کلۆر، لە دوای کلۆری بڕۆم اینجا یۆد، کەواتە فلۆر کلۆر بڕۆم یۆد هۆکاری ئۆکسین. بەرامبەر هەر هالۆجینێک ئایۆنەکەی هەیە، بەرامبەر F2F سالب، بەرامبەر Cl2Cl سالب، بەرامبەر Br2Br سالب، بەرامبەر II سالبمان هەیە. کەواتە ئێستا وێنەکە بۆ هالۆجینەکان پێویستە بیزانی ئاگادار بە فلۆر کلۆر برۆمیۆد بەرامبەرەکانیان کە هۆکاری لێککەرەوەن ئایۆنەکانی دەنووسی. بە هەمان شێوە ئەگەر وێنەکەت لە بەرزەوە بۆ بەرز کارلێک ڕوودەدات، لە نزمەوە بۆ نزم کارلێک ڕوونادات. پرسیارێکی وزاری گازی کلۆر واتە Cl2 ناتوانێت ئاگادار بە ناتوانێت واتە کارلێک ناتوانێت بکات شوێنی یەکێک لەمانە بگرێتەوە. ئەگەر سەرنجبی وێنە نەدراوە، هالۆجینە پێویستە دروستی کەی، هەموویان هالۆجینن. هۆکار ئۆکسین، هۆکار لێککەرەوەکان فلۆر کلۆر برۆمیۆد بەرامبەریان ئایۆنەکانی هەیە. ئایا کلۆر لەگەڵ ئای سالب دەتوانێت کارلێک بکات؟ ئەوش کلۆر، ئەوەن ئای سالب. ئاراستە بەو شێوەیە بەڵێ دەتوانێت، پرسیار دەڵێ ناتوانێت. لە قیبی تاقیەکەینەوە، ئایا کلۆر دەتوان لەگەڵ بی ئاری سالب کارلێک بکات؟ بە هەمان شێوە ئەویان کلۆرە، ئەویان بی ئاری سالبە. وێنەکەت بەو شێوەیە ئەم کارلێکەش ڕوودەدات، پرسیار دەڵێ ناتوانێت. سێم سی
ئێفی سالب ئایا کلۆر دەتوانن شوێنی ئێفی سالب بگرێتەوە؟ ئەوە کلۆرەکەی بە هەمان شێوە، ئەوە ئێفە سالبەکەیە، ئاراستەی کالێک بەو شێوەیە، لەبەرەوەی ئاراستە بەو شێوەیە ئەڵێن ئەم کالێکە ناتوانێت ڕوودات کەواتە ئەمە ناتوانێت شوێنی بگرێتەوە. واتە کلۆر دەتوانێت شوێنی ئای و بی ئاری سالب بگرێتەوە، بەڵام ناتوانێت شوێنی ئێفی سالب بگرێتەوە. ئەگەر پرسیارەکە لە جیاتی ئەو ناتوانێت بیگوت بە ئایا گازی کلۆر دەتوانێت شوێنی کام لەم ئایانانە بگرێتەوە، وەڵامی دیەکە ڕاستە بوو، هەم یۆد هەم بڕۆ. نەگونجان، نەگونجان بەو کردێ دەگوترێت کە مادەیەکی دیاریکراو تێیدا هەموەک هۆکاری ئۆکسجێن و هۆکاری لێکەر ڕەفتار دەکات. واتە هەمان ماددە دەبێتە هۆکاری ئۆکسجێن و دەژبێتە هۆکاری لێکەرەوە. بۆ نمونە شیبوونەوەی ژیروکسیدی هایدرۆجینی نائارام، واتە ژیروکسیدی هایدرۆجین دیارە نائارامە ناجێگیرە کەشی دەبێتەوە بۆ ئاو گازی ئۆکسجین. ئەم کارلێکە خاڵخاڵۆکەی بەردوومانکەرمان هەیە کە بەکاردێنێت بۆ ئەوی بەرگری لەخۆی بکات، چونکە لە کاتی دەرپەڕێنی گازی ئۆکسجین و وزەیەکی زۆر گەرمی پەیدا دەبێت. لە نەگونجان دەبێت توخمێکی دیاریکراو سێ ئۆکسانە ژمارەی جیاوازی هەبێت، واتە توخمێک جارێک زیادی کردبێت بۆ ببێتە هۆکاری لێکەرەوە، جارێک کەمی کردبێت بۆ ببێتە هۆکاری ئۆکسجین. بۆ نمونە 2H2O2 ژیروکسیدی هایدرۆجین کە دەگۆڕێ بۆ 2H2O کۆ O2 ئەم کارلێکەیە، شیبوونەوەی ژیروکسیدی هایدرۆجین بۆ گازی ئۆکسجین و ئاو. هایدرۆجین لە ژیروکسیدەکان مونجەویەکە لە ئۆکسجین سالبیەکە، هایدرۆجین لە ئاودا مونجەویەکە، ئۆکسجینەکە لە ئاودا سالب دووە، ئۆکسجین بە شێوەی سەربەست سفرە. ئەگەر سەرنج بدەیت ئۆکسجین لە سالبیەکەوە جارێک گۆڕایە لۆ سفر، واتە ئۆکسانە بە سەدەهاتیە، جارێک تر هەمان ئۆکسجین لە سالبیەکەوە گۆڕایە لۆ سالب دوو، کەمی کردی واتە لێکردنەوەی بە سەدەهاتیە، کەواتە هەمان مادە ئۆکسا و هۆکاری لێکەرەوەیە لێکراوەتە هۆکاری ئۆکسجینە لێرە H2O2-ەکە و ئۆکسجینی ناو ژیروکسیدەکە دەگرێتە خۆی. کەواتە لێرە ئەم کارلێکە بە نەگونجاندان دەندرێت، لێرەدا ئۆکسجین نەگونجانی بە سەدەهاتووە، ئۆکسانە ژمارەکەی سالبیەک و سالب دوو سفرە، سالبیەک سالب دوو سفر، واتە سێ ئۆکسانە ژمارەی جیاوازی هەیە توخمی ئۆکسجین. نمونەیەکی تر Cl2 plus NaOH دەگۆڕە بۆ NaCl و کۆ NaCl. کلۆر لێرە ئۆکسانە ژمارەکەی سفرە، سۆدیۆم مونجەویەکە ئۆکسجین سالب دوو، هایدرۆجین مونجەویەکە بە درێژی لە کەرتی یەکەم باسکرایە، سۆدیۆم کۆمەڵەیەکە مونجەویەکە ئۆکسجین سالب دوو لۆی بکاتە سفر، کلۆر مونجەویەکە، سۆدیۆم مونجەویەکە، کلۆر سالبیەکە. کلۆر ئەگە سەرنج بدەیت لە سفرەوە جارێک گۆڕایە بۆ مونجەویەک، ئۆکسانە و هۆکاری لێکەرەوەیە، هەمان کلۆر واتە Cl2 لە سفرەوە گۆڕایە بۆ سالبیەک، کەواتە کەمی کردی و لێکراوەتەوە دەبێتە هۆکاری ئۆکسجین، بەڵێ ئەمەش نمونەیەکی نەگونجانە. کلۆر نەگونجانی بە سەدەهاتووە، ئۆکسانە ژمارەکەی سفر مونجەویەک سالب یەک، واتە سێ ئۆکسانە ژمارەی جیاوازی هەیە. نمونەیەکی تر N2O3 دەگۆڕە بۆ NO2 plus NO، ئۆکسجین سالب دوو، ئۆکسانە ژمارەکەی سێ ئۆکسجین سالب شەش، نایترۆجین دەبێت مونجەب شەش، بەڵام دوو نایترۆجین مونجەب شەش، یەکە چیان دەبێتە مونجەب سێ، دابەش دەکەین وەکو لە کەرتی یەکەم. سالب دوو ئۆکسجین، دوو ئۆکسجین سالب چار، نایترۆجین مونجەب چار دەکات، ئۆکسجین سالب دوو، نایترۆجین مونجەب دوو، نایترۆجین جارە چیان لە مونجەب سێ گۆڕایە بۆ مونجەب چار، کەواتە ئۆکساوە هۆکاری لێکەرەوەیە، هەمان نایترۆجین لە مونجەب سێ جارشتر گۆڕایە لۆ مونجەب دوو، کەواتە لێکراوەتە هۆکاری ئۆکسجینە، کەواتە ئەمەش نمونەی نەگونجاندان دەدرێت. لێرە نایترۆجینەکە نەگونجانی بە سەدەهاتووە، ئۆکسانە ژمارەکەی مونجەب سێ و مونجەب چار و مونجەب دوو و سێ ئۆکسانە ژمارەی جیاوازی هەیە. هەندێک لە پرسیارەکانی وزاری کالێکێک کە مادەیەکی دیاریکراو تێیدا هۆکاری ئۆکسجین و هۆکاری لێکەرەوەی تەوان پێناسەی نەگونجانە. لە نەگونجان ئۆکسانە ژمارەی توخمێک تەنها زیاد دەکات نەخێر، تەنها کەم دەکات نەخێر، هەم زیاد دەکات هەم کەم دەکات، وەکو ئەو نمونانەی پێش ئێستا باسمان کرد. کام لەم کالەکانی خوارە نەگونجان پیشان دەدات یەکە بە یەکە تاقیانەکەیەوە، ئەو دیارە وەڵامە ڕاستەکەیە. کام لەمانی خوارە بە نمونەی نەگونجاندا دەندرێت بە هەمان شێوە تاقیانەکەیەوە پێش ئێستا سێ نمونەوان باس کردووە. کام لەم کالەکان نەگونجان دەردەبڕێت دیارە ئەو وەڵامەکەیە. کۆمەڵە پرسیارێکی ڕێبەرمان هەیە قوتابیان، ئەو پرسیارانە تەنها دای ئەبەزینم، دواتر ئەتوانن سەری بکەن وەڵامەکان دەستنیشان بکەن. وەرەو لێرە وەڵامەکانمان دانایە، بەڵام بیخوێننەوە باشترە، سوودی لێ دەبینن. ئەمە کۆمەڵە پرسیارێکی ڕێبەرە کە تایبەتە بە بەندی هەشتم کەرتی سێیەم. کۆمەڵە پرسیارێکی تر لەو سلایدە.
واروها امش کومله بسارشی تری ریبدیا تایبتا با کرتی سه سپاستانه کم هیوادارم سلطان لی دیت بیت و بلنتان پیدم که ام کارم برداوم بیتو انشاءالله لما وی چی نزیگ وانا کان بلاو دا کمو که تایبتا با بندی دا و هروها با پیتوانا بندی یازمش کاری لسر دکم به هیوای اوم هم لایک تندرستیتان باش بیتو خواتان.